وڵامتان چی بۆ ئەوە ئەوە چ بەڵگەیەکتان پێ یەکا سیروان دوبارە بەخێ بێ یعنی نەک هەر ئێوە هەموو لایەنەکان کە گرفتیان هەیە لەگەڵ ئەنجامەکان ڕەتی دەکەنەوە دەڵێن بەڵگەمان هەیە دەیان بەڵگەمان هەیە وە خۆیان دەڵێن بەڵگەی بخەرە ڕوو کە کاکسیروان دەڵێ هیچ بەڵگەیەک نییە وڵاهی خۆی من تاوان سلااو ڕێزم بۆ هەموو بینەران هەیە یەکەم بەرپرسە یان یەکەم بەرپرسی پێشوە لە یەکێتیا ئەو تۆمەتانە ڕەدەکات تۆمەتەکانە خاتە ناو ساحی لایەنەکانی ترەوە و ئەگەر کاکسیروان مەبەستی لە ئەو پارتانە بێ کە دەنگیان کەمێنەوە بە دۆڕاومان ناوبنێ ئەو دۆڕاوە شەرفمەندانە ئێمە قابلمانە ئەو دۆڕاوە مهمە ئێمە قابلمانە ئێمانەوەی نوێ بەهر با لێرە پارێزنی ببم بە پارێزەری نەوەی نوێچکە خۆم نوێنەریانم لێرە لەنەوەی نوێە دەتەمەنی چوار مانجیمانە خاوەنی ئەو هەموو دەنگین کە خۆیان تەزیرێکی چاکیان تیاکر ئستا دەریلەکانە خەمەڕوبەت هەر بۆ وەڵامدانەوە بۆ ئەو بەڕێزە لەوەی نوێ چوار مانگ تەمەنێتی بە حەق و ناحەق ئێمە لە سلێمانیا 6/8 کورسیمان هەیە بە کوردستان ئەوان بەو هەموو زڵم و زۆرەی کە کردوانە چوار کورسیان بۆ داناوینە هەم مانگێک هەر مانگێک کورسێکیان بۆ داناوین یعنی بە حەق ئێمە خابیلی 12 بۆ 16 کورسین بەلایەنی کەمەوە ئەمە ئێمە ناڵێن ئێمە سمپڵمان لە ئێمە شتمان لە هەموو شتەکان نەک لێرە تەلەڤیزیۆن ئێمە خەینە ڕوو لە پێش هەموو شتێک ئێمە دادگام لە دادگای فیدرالی عێراق داوامان شکاتمان کردووە پرسیارم دەبێت لەسەر ئەوە کاکسیروان ئێستا وەڵامی ئەو دایەوە بەڵگەکان چین و ئەو پرسیارە دەکەم هەر بەڵگەکان سەیریکە ئەگەر بە شێوازێکی نۆرمال سەیریکەین چون یەکەمیان لە خیتابی ئێمە بانگشێڵ بژاردن ئەوان ئەگەر کۆمیسیۆن چەند مانگە کەمتری دانابوو ئێمە یەک ساڵە خەریکی خیتابی هەڵبژاردنی 6 مانگە هاوڕەکان و من لە ناو خەڵکاین ئێمە خەریکی بانگەشێڵ بژاردنین ئەوان هەمویان خەوتو بوون لە ڕۆژانی بانگەشێڵ بژاردنە ئەو ڕۆژەیە کە ئەوە ڕالی کەمپانی پێڵێن لە هەموو دنیاوایە ئەو مانگە حسێبە ئەبا بزانم خطابیان چی بوو یەکێتی و پارتی خطابیان چی بوو بەسەرماتێ نەپەڕێ لە کاکسیروان ئەڵێ بۆ بەس تاوانباری یەکێتی یەکێتی و پارتی تاوانبارە بە دەقیقی ئەماڵێین تەبعانم کاری کە یەکێتی کردی یەکێتی سۆسیال دیموکرات لەم کوردستانەیە دایمە تاوانێکا تاوانە گەورەکەی پارتی شارێتەوە ئێمە گومانمان لەوە هەیە کە هەر گوناحێکی کرد کە تاوانێک لە هەولێر و لە دوهۆک و لە زاخۆ قەوماوە ئەم کاری ئەمەونە قێزەوەن بوو هەروواری کرد کە ئێمە سەرمان نەپرژێ خەڵک سەری نەپرژێ باسی ئەوەی کە ئەوێ بکە تاان چۆن پارتی لە زاخۆ لە دوهۆک 11 کورسی بۆ خۆی بەوە کورسێکی بە تاقییاوە وەکو خێری بە یەکگرتو کردەوە تر قفلی کردو تاوە کەس ناکرێت بەس تاوانەکەی ئێرە ئەمەنە گەورەیە یعنی ڕووی ڕووی ئەوانی هەستی کردوتەوە ئایبەیەکی ناو دەسەرشانانی من سەیرم لێ ئەگەر کاکە نازانم ئێستا لێ ناوێکێتیا بەرپرسیان نا ئەمە یەکەم بەرپرسە ئازانم کە دیفاع لەو قەزەیەکە ئەوانی تر لەن کاکە ئێداوا چی بکەینانی ئەڵێن چی بکەین نەکبێت تۆمەت بەخشێتەوە بە ئێمە بە دۆڕاو ناوبنی ئێمە کەسمان دۆڕاونین من بەش بە حاڵی خۆمانڵێن نەوەی نوێ براوەی یەکەمە لەم کوردستانەیە ئەمە بانگەشە نیە ئەمە فاکتە ئەمە قەزەیە و هیواداریشم کە بەم زوانە بۆتان دەرەکەوێت کەوایە خۆی ترە خۆرەم ڕۆنیە ئابمەش من هیوادارم کە ئێوەی بەڕێز یان لە یەکێتی کەسانێکتان تایە بە ڕۆشنبیریاتونەتە ناوکای سیاسیەوە دنیا دیێن ئێخۆ هەر هەمووی هەمووی خوانەخوازە کاڵفان بکەنەوە لەم قەزێ بزان بۆ وەجێ